چالاکی تبلیغاتیەکانی تایبەت بە ڕۆژی پێشمەرگا بەردەوامە. لە درێژەی کار و چالاکیەکانی ئەندامان و لایەنگرانی حیزب بە بۆنەی هاتنی 26ی سەرماوەز ڕۆژی پێشمەرگەی کوردستان لە چەندین شار و شارۆچکەی کوردستان تراکت و پوستەری تایبەت بەم ڕۆژە بڵاوکرایەوە. مەریوان ئەندامان و دڵسۆزانی حیزب لە شاری مەریوان لە ڕۆژانی ڕابردوودا بۆ چەندەمین جار چالاکی بەرینی تەبلیغیان بەڕێوەبردوو. ئەمجارەیان لە نێو زانکۆی ئازادی مەریوان بە شێوەیەکی بەربڵاو تراکت و وێنەی تایبەت بە ڕۆژی پێشمەرگەیان بڵاو کردەوە. هەروەها شەوی 24ی سەرماوەز ڕێبوارانی بە ئەمەگی حیزب لەسەر جادەی سنە مەریوان و لە ئاوایەی نگڵ تا سنە تراکتی حیزبیان بە تابلۆی دێهاتەکان و سەر جادەکاندا داکوتاوە. مەرگەوەر ڕێبوارانی ڕێبازی شەهیدان لە گوندی باوانی سەر بە دەڤەری مەرگەوەری ورمێ بە نووسینی دروشمی تایبەت بە 26ی سەرماوەز سەرەڕای پشتیوانی لە ڕاسانی ڕۆژهەڵات پێشوازیان لە 26ی سەرماوەز ڕۆژی پێشمەرگەی کوردستان کرد. لەم چالاکیەدا کە شەوی 25 لەسەر 26ی سەرماوەزی 95 هەتاوی بەڕێوەچوو ئەندامان و لایەنگرانی حیزب بە نووسینی دروشمی وەک ئێمە لاوانی شار چاوەڕێی بڕیاری شاخین، بژی حیزبی دیموکراتی کوردستانی ئێران، بژی ڕاسان، بژی پێشمەرگا پیرۆزبایی 26ی سەرماوەزیان لە پێشمەرگە و لە حیزبی دیموکراتی کوردستان کرد. باینگان دڵسۆزانی حیزب لە باینگانی سەربەرزیش بە شێوەیەکی بەرچاو لە ترمینال و پارکی شوێنەسەر تراکتی تایبەت بە ڕۆژی پێشمەرگەی کوردستانیان بڵاو کردەوە. بۆکان ئەندامان و لایەنگرانی حیزب لە کێوی ئاڵەشین و ئەحمەدی کۆڕی بۆکان چالاکی بەرچاوی تەبلیغاتیان بەڕێوەبرد کە لە بەشێک لەو چالاکیانەدا لە کێوی ئاڵەشین و گوندەکانی ئەسپۆغە و ئالیکەند ئاڵای کوردستانیان هەڵکردووە.